کاتێکەوە ئیقامە ئەکرێ، قد قامت الصلاة قد قامت الصلاة، کاتێک کە ئەبینی کەسێک هەڵەسی ئیقامەی نوێژەکە ئەو قامەتەکە، تۆ چ دوعایە بخوێنی؟ ئیمامی شافعی لە کتێبی ئومە بە ئیسنادی خۆی هێناوێتی، حەدیثێکی مرسل لە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرموویەتی: اطلبوا استجابة الدعاء عند التقاء الجيوش وإقامة الصلاة. هەوڵ بدەن بزانن لە کوێ نوێژ دوعاکانتان گیرا ئەبێ، بگەڕێن بە دوای ئەو شوێنانە. دوو شوێن، کاتێک کە جەیشی موسڵمان و جەیشی کافر ئەگا بە یەک، ئەلەو شوێنە دوعا گیرا ئەبێ. دوو، کاتێک کە قامەتە کرێ بۆ نوێژ، ئەلەو کاتە دوعا گیرا ئەبێ، ئینسان کە دوعایەکی هەبێ لەو کاتە بیخوێنێ. لە ڕیوایەتی ترا هاتووە کە لە کاتی باران بارینە، کاتی نزولی غەیثە، ئەلەو کاتەشا دوعای ئینسان گیرا ئەبێ. واتە سێ کات: کاتێکەوە جەیشەکان بەرەنگاری یەک ئەوەستنەوە، جەیشی موسڵمان و کافر، کاتی ئیقامەی نوێژەکرێ، کاتی نزولی غەیث. ئینسان کاتێک کە چووە ناو نوێژەوە چ دوعایە بخوێنێ و چی بکە؟ تەبان ئیتر لێرەوە ئیمام دەست پێ ئەکا بە چوونە ناو نوێژ، بە تەفسیل باسی نوێژ، باسی الله ئەکبەری تەحەڕوم، باسی الله ئەکبەری با بڵێن دابەستنی نوێژ، نیەتەکە چۆن بهێنی، دوعای تەوەجوه چۆن ئەخوێنی، یعنی دەست ئەکا بەو ذیکرانی کەوا لەناو نوێژە. واتە ئێمە ئێستا لە ئیقامەی نوێژیش بووینەوە، ئەوە وەستاوین بۆ ئەوەی نوێژەکانمان دەست پێ بکەین. تر لە ئێستەوە ئیمام دەست ئەکا باسی نوێژەکان و بە تەفسیل ئەچێتە ناو ئەو بابەتەوە.